بله برزان بۆ زیاتر قسە کردن لەسەر ئەم بابەتە ڕۆژنامە نووس شوان داودی ئێستا لە ستۆدیۆکانمان لەگەڵماندا ئەم کاتت باش کاک شوان لە ئێستادا ژمارەیەک لە ڕۆژنامە نووس و دەستگای ڕاگەیاندن چەندین بابەتی ناڕەوا لە دژی پارتی پارێزگاری کەرکووک بڵاو دەکەنەوە بە بۆچوونی ئێوە ئەمانچ لەم هەڵمەتە چییە بەرژەوەندی چ لایەنێکی لە پشتەوەیە زۆرسپاس بەداخەوە دیارە دوای هەڵۆشانەوەی لیستی کوردستانی برادرانی پارتی ویستیان تۆمەتیان تۆمەتی هەڵۆشانەی لیستەکە بخەنە سەر بەڕێز پارێزگاری کەرکووک و بۆیان نەچووە سەر چکە خەڵکی کەرکووک لەوە وریاتر و گەورەترن قەناعەتیان بۆ نەهات ئەوجا هاتن دەستیان کرد بە هەڵمەتێکی تر لەسەر ئالاساس لە نەزاهە و گەندەڵی و لە ئیشەکانە هەیە چەند ڕۆژێکش ڕاگەیاندنەکانیان بۆ خەری کرد بەڵام لەوەشا سەرکەوتو نەبوون چەند ڕۆژێکە میدیاکانی خۆیان بە تایبەت کەناڵی زاکرۆس و تەلەڤیزیۆنی ڕۆژنامەی هەولێر تایبەت کراوە بۆ دژایەتیکردنی ئیدارەی کەرکووک و کەرکووکەکان یانی بۆ وەکو نمونە تەنها لە سێ ڕۆژە ڕۆژنامەی یەکشەمە و دووشەمە و سێشەمە خەبەرە ئاسیسیەکان و وتارە ئاساسیەکان و مانشێتی ڕیسیەکانی لەسەر پارێزگاری کەرکووکە گەیشتۆتە ئاستێک ئەمڕۆ بەرپرسی یەکەمی پارتی لە کەرکووکە هاتووە تۆمەتباری پارێزگاری کەرکووکەکە بەوەی کە کار بووەوە کات کەرکووک بکاتە هەرێمێکجیا لە هەرێمی کوردستان من لێرەوە وەڵاوەک وەڵامێکی یەکێتی بۆ ئەو ناڕەوایەتانەی بەرامبەر بەواکرێت کە یەکیان لە وتارێکە پێرێک باسیەوەی کردووەڵێ کە پارێزگاری کەرکووک بەوە ئەزانێت کە تورکیا ڕازی بووە کەرکووک بگەڕێتەوە سەر هەرێم نەژبەدین کەریم دژایەتی ئەو هەوڵاکات من لێرەوە وەکو ڕێی یەکێتی و شارع یەکێتی بە برادرانی پارتی ئەڵێم دەمادا تورکیا ڕازیە لەسەرەوەی کەرکک بێتەوە سەر هەرێم بەڕێز سەرۆکی هەرێم و سەرۆکی حکوومەت هەردووگان لە پارتین با ئەوە ڕابگەێنن کە کەرکک بەشێکە لە هەرێمی کورسان ئێمە وکو یەکێتی و پارێزگاری کەرکک و بەرپرسانی یەکێت و هەموو ئەندام و لایەنگرێک یەکێتی ئەبنە پێشمەرگەی هەرێمی کوردستان بۆ ئەوەی کەرکک لەسەر ئەو داوای سەرۆکی هەرێم جێبەجێ بکەین و کەرکک بخینەوە سەر هەرێم ئێمە نەهاتوین لەم شارەیە مزایداتی سیاسی بکەین بۆ مزایدات نادن ئەم قسانە ئەیکەن لە چەند ڕۆژی ڕابردووە هەمووی فەشەلی خۆیانە بە ئێمەی ئەفرۆشنەوە لە هەر لە کێ ئەزانێت ئەو اتفاقە نەوتیانەی چی کراوە چی مامەڵەیەک بە کەرکووکەوە کراوە کەسمان نازانین ئاگاداری ئەو مامەڵانە نین چۆن کڕین و فرۆشتنمان پێوە کراوە ئاگاداری نین بۆچی لەو ڕۆژەوە نەوتی کوردستان قەرار دراوە واژوو کراوە نەوتی کوردستان بڕواتە دەرەوە لە ڕێگەی تورکیاوە لەو ڕۆژەوە دژایەتیکردنی ئیدارەی کەرکووک دەستی پێی کردووە ئەمە کۆمەڵێ پرسیارن حەقیەوەیە برادرانە وەڵامی بدەنەوە بەڵێ بەڕێزان هەروەها گۆران ئازاد ئەندامی فراکسیۆنی ساوز لە پەرلەمانی کوردستان لەگەڵماندا لە ڕێگەی تەلەفۆنەوە بۆ ڕوونکردنەوەی زیاتر لەسەر ئەم بابەتە بەڵێ کاک گۆران ئەم کاتت باش و ئەگەر بکرێت ئێوە ژمارەیەک لە کادیرانی یەشێتی نیشتیمانی کوردستان و پەرلەمانتارانی فراکسیۆنی ساوز لە پەرلەمانی کوردستان نووسراوێکتان ئاراستەی مەکتەبی سیاسی یەشێتی نیشتیمانی کوردستان کردووە بۆ پشتیوانیکردنی دکتۆر نەجمەدین کەریم چی وای لێکردن ئەم هەڵوێستە وەربگرن بەڵێ دیارە سەرەتا سڵاوە ڕێزبانێ و سڵاو بۆ خەڵکی کەرکووکی خۆشەویست دیارە ئێمە لەژێر زەخت و پرسیاری کەواگیری زۆری قاعدە یەکێتی لەسەر ئەم هەڵمەتە ڕاگەیاندنی کەوا بەڕێزکا کە شوانیش باسی کردکەوە من بابڵێ ئەم هەڵمەتەی دەست پێکراوە لەن ڕاگەیاندنەکانی پارتی یارە لەن خاوەن قەڵەمە ڕاستەقینە و ڕۆشنبیرە ڕاستەقینەکان یە بەڵکو لەلایەن بابڵێن داش قەڵەم و بەناو ڕۆژنامە نووسەکانیانە چدیارە من بەی حازێکی دەستی پێکردووە دیارە ئالانگی ئەمە لەمێ باشتە بکەلەوەی کەەوە ڕاستە بەکشانەوەی پارتی دیموکراتی کوردستان ولایەنە سەرەکان زەڕویی گەورە بەڕووی یەکگرێتی کوردەوە لەو شارە ئالانگی یەکەممان ئەوەیە کەوا هۆشداری بگرێتە پارتی ئەم هەڵمەتە ڕابگرێ لە پێناو ئەوەی نا کە ئەم تۆمەتانی هەڵدەبەستن ئێمە لی بترسین لە پێناو ئەوەی کەوا ئێمە لە کەرکووکە لە ململانی نەتەوەی کردین لە ململانی هێزی کردین لە ململانی بەرەی کردین بۆ بکەوێنە و
من ملانی یک تری که همان کردین همان یک آمانزی یک استراتیج من هی لخدمت کردنی کرکوکا بوی لسرطا دا دعوادا که هم حلوطا را بجیره لپیناو کم کرنوی زیانی پاسه پاسه بونی هزا کردیکان لکرکو و کرنی من ملانی سیاسی لگر لاینکانی تر دا ولی اگمی او دا که اگر ام ملانی ام حلوطا تواشا کاری و بختان کرانی قاتی رای نگری او حقی یاسای سیاسی یشتی مجتمعی کردستان پیویست مکتب راگانی یشتی لروی اعلانی و بیت الولانی هم تواشا کاریانه بداتوا واروها لحالتی نوزراندن و تشکیف دا به پی قانون حقی دیگتنبری رگی دادگاه هشکات یاسایی که خواه در امانه بابلی نجیرانه بر اوا ایماج وک کادیرانی یشتی که بشه شکمی نوانی توازو من کردی هم پندوقین کسا زور لما زیادتر خلق داواده کردن ولان بدریتا دی ها دوکومنت و بلگو پسیار که بشه چکا کفران کردی و دبا قدر اواز لپسیار و لبلگو لدوکومنت جلائی مهیا تشکی مساهمه لسر کرکو بدکا و شکر خوب دفروشه و به هزکانی که و ولی هموشی گریم تیر اوه کوا کرکو گو شهره کوا بوی شیطی بابلین پشتی چی گوره قوای چی فوضی یشیطی هم با خدمت کردنی درخینا که هم با گرانوی درخینا که سون که لروی سیاسی شوا اگر لروی نتوی شوا بازی ببینی اگر بخینا برجاندی وقت در گوشه تش چشید بایدی شوا خوب گرانو حتنو خدمت کردنی که خوب با سر هرم هزه خوقوتی چی گوره با یشیطی در گرتانه با پارکی یا خود با هزکانی اسلامی بزود نوی گران بله که گران اگر اینو بولد با زیادتر خصا کردن لسرم بابتا کاکشوان امه به ما لایک تو پیت بلا ناو ناو بابتی جورا و جور دو روژه نرد که گوایا پردگاری کرکوک یه چیتین اشتیمانی کردستان لحولی دابراندنی کرکوک لحرمی کردستان اما چه مرامی که لپشتوی برای جنابتن؟ اما بیانو اما ایانویت ولامی او شارعی خوی هم برنو چوکا حقیقتی که شقامی کرکوک شقامی پارتیش لکرکوک اوی پارتی پارتیکان زور نگرانن کمال زور خلقی پارتی روژانه پیوندی بر ریزکانی یکی تیو اکن لدوای او حتی زور یکن که پیوندی یکن لنگرانی یکی قولن هندی بداخه من باسی کشه که که ممرو لکرکوک او کشه هاتو تکای او کشه دروز بو بداخه و لدوای کشانوی برادرانی پارتی بو لو کشه من خوام که لنو تو چوار و نو تو پین و نو تو شش لکرسان و لحولیر جیاوم اجوا اکانی پیش شری ناوخو پیش او دهول یدانه که لراغیر نکانه درست کرا با زمین خوش کردن با شروع لبر بردنی از مونه که گوره امرو لکرکو که ابینه که جیگه نگرانیه اوش لأساس من پیموایا فروشنوی فشل با بخلقی ترا لوش نگرانتر و قرصتر اویا قضیه که حسا هستیار و قرصی وکو کرکوک امرو بکریتا معملی مزایده انتخابات او جگه نگرانی شقامی کرکوکا بگشتی و پارتی رسانکانی کرکوک بتایی باتی بله که گران امه بپرسم با چی همو آراستکان لجی دکتور نجم الدین چرکراونتو هر لبونی به سروکی لیستی کرکوکی کردستانی که دواتر حال وشای و تومد برکردنی به هاولدان با دابراندنی کرکوک لحرمی کردستان و درست کردنی حرمیک بله دیار اماندخه شتی چی سیاسی زور تسته و هندگ زر انسان نمدجه که چویرانه که هید بر جواندی چی تناند و کفشوان گو که حزبی خوشان لبر تاو نگفت و تناند سروری کامل خاصی پاتیشان لکر کو خبرین در کرد و چی دایی لبر جسمی هستی نتواتی انسان سر در چشی بو اوی کوا اما جبه دکردی ادینده و برنامه چی اقلیمیه اما استراتیج و پلانی هم نیزه سیاسی نیه هم لکشانه و لناکه و که هم به برنامه که همون کسی دیدانی یا چیتی سروچی لزور زگری و برای دکتر نظم دین اجدکا تا سروچی لستکا همیش لگوه کشانه و لندجه که چویرانه و من امرو لیزانی چیز لگل برادران تاکیباتی اون کرد که اگر اما حالمتی هل بجار دنیانه باش زور تبدیلیا و یا خود کسر سر و دکه نشستی لکر کوک که پوستی کم کرد و امانه باش زور تبدیلیا فر و با پارت یا من انتخابات بیبات و ایمه دست خوشان بیده که با حلمت یا مجاردن دست بیر کن لم رو مرش کن کندیدی خواهیم کن که مرشحی دکن بو آینده
بكي باشا بالله برازيلنا انا حكي شي على ان خوانا بلا القانون الانتخابات على سياسه الانتخابات الذي عاي انتخابات اخلاق سياسيه توني ما شي كسي خد بكي بي غوربون وما شي خد لشكاندن وزندي برانبر بينوا هم هو برانبر تو كان برجون ديك زور شي بيا كان خدمتي اجنده شي درشيده كاتن هم مرامي سياسيه انت في شي غورشيلا قاعده زماوري خوي لا انتخابات بله کارگران لگل ما بمین روا کاکشوان برای او حالاتیان چون لمجوره لدوان و حلوستانی چند راگیان نیکی دیاری کرو داروانن که باز لدکتور نجم الدین کریم اکن بوجوره ولا حولاتیان نگرانن حولاتیان سغلتن حولاتیان پیشبینی شتی باش ناکن که لانجامی او راگیان لما ترسی داره و سری حل داره اوی جی نگرانیه لای خلقی شقامی کرکوک بوتا پرسیار تا استا ریزدار سروکی هریم هیچ کومنتی که نبو لسر ام وضعی کرکوک لسر کشانوی پارتی لو وضع امرو کومنوی مکتبی سیاسی یکی تیو پارتی بوا باس لو موضوع نکراوا یعنی کومل حالت هاتو تا پیش حقیتا پرسیاری گوری لشقامی کردی دروس کردوا لسر پیوستی بوایی که سروکی هریم کومنتی که هبی ولامک بو وضعی کرکوک بداتا و چوکا اخيرا امر الغيابي جناب امام جلال دا قانونيا او برسي كما لو دوخي تشي وكسروكي هريم تشي وكسروكي بارتي او وضعك لكركوك هاتو تارا وخلقي كركوك تشاوري كومنتو ولامي سروك كان بو سروكي هريم كان بو او وضع بله كاغوران اخو تا چن لم الملاني نيو مالي كردي لكركوك خلقي شارك زرن من دبن بتاشی زرگمندیه کمی امپرسه پرسینه توهاتی کرده ل شارک دا و دوستیش زرگمندی هر گوره خوشیم شاره و خوشیم شاره استار روزانه مترسی تکنیوان لسر خوشیم شاره استار بری مکانی داجی کردی توسان نوان ل دست دا کنار نکرده و خوشیم شاره استار کش پیویی با کاربا و پیویی با شکام و پیویی با کمال خدمت گذاری زور زور سرته کپیویی هم بیرمان لسر او بید چون ام بلینانی خلچی کرکوک تارا سر کن چون ام خدمت گزارانی هم بو پیشکش کنی نک بین سرقال یعن کن بلینانی اکتوال نتیجه دا هم پرسن تواتی که زرر دکا هم خلچی شارکا زرر دکن و هیچ کسی که دا قازانز نکا دیگر لنهارکانی کور دیگر لنهارکانی خلقی شاری کرکوکا بوی براستی یعنی ایمه لبیان نامکو یاداشتکی خوشمان دا سرطای دواخری کمان اویا توا ام حوزداری بدلیت پاسی که ام تواشکاری را بجیره لپیناو قراستی یک ریزی کرد لپیناو زررمن نبونی زیادری خلقی کرکوک لم دوخه دا و دست بردن با والام دانو شکار کردو سکردنی ایمه شوهنان دروی کومال اگبالگو دوکومین لسر برادرانی پارتی لو پر این اتصاریه لو پر این فیلنان و بریندار کردنی هستی خلچو کوادی دیگه شدیا و بیرش معنی چه ام حالتی پارتی دموکراتی کردستان دستی دعوته که حتا ام ساتا بطایبتی برادرانی پارتی زور تأچید لفرمانه و پاراسنی اتفاقی استراتیجی دکن پرشیلی نفسی چه رومی اتفاقی استراتیجی که اوه حلمتی راگیانده نده لدجی یکا دسته بکره ایمه لکردستان گورتین حمله انتخابات من برده سر لحمدزارین ترلمانی کردستان بلیس که جاواز بابازین نه چیتی نه پارتی گیت کتین حمله انتخابات یا نکرده سر یکتری ولستکانیش جاواز بون بای ام حالتی لکرخوب در حالتیشی زوز و سوسوهی نره اوانی کم داره یشتی توشی یشتی پارتی با دیاد بابازین بای ام حالت رو دیاد کردستان با دیاد بابازین ام حالت رو نده بلان بونه که خوب بدیاد روده داشتن باید براسی ما پشیلیش اتفاقی استراتژی نیوانی شدی و پارتیش دیگه تزای اوی که واقع بودم خواهی که کوچی زر دکه باید که ایم اوی که واقع ام حالت راب جیره اگر نه ایرا دروش من اوی لعشتی کوتریستیوش نیبین لشار شاب ترینگی نورش شبین گران ازاد اندامی فراکسیونی ساز لپرلمانی کردستان و هرواشوان داودی روشنامنو سپاس با آمد دوبوندن لجنه نوچه دابرین راوکان